رزگای کرکوک لەگەڵ سەرۆکی ئەو لیژنانەدا کۆبووە کە تایبەتە بە چاودێریکردنی گواستنەوەی دەسەڵاتی وەزارەتەکان بۆ فەرمانگەکانی کەرکووک. لە کۆبنەوەکەدا تەئکید لە ئامادەیی کەرکووک کرایەوە بۆ وەرگرتنی دەسەڵاتی ئەو هەشت وەزارەتە هەڵدەوەشێننەوە. سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک لەگەڵ سەرۆکی ئەو لیژنانەدا کۆبووە کە تایبەت بە چاودێریکردنی شۆڕبوونەوەی دەسەڵاتی وەزارەتەکان بۆ فەرمانگەکانی کەرکووک پێکهێنراون. لە کۆبنەوەکەدا ئالیەتی چاودێری و سەرپەرشتیکردنی مادەی 45 دەستوری تایبەت بەلامەرکەزیەتی ئیداری و دارایی تاوتوێکران. تاکیدیش کرایەوە کە گواستنەوەی دەسەڵاتەکان لە شەشی ئەم مانگەوە دەستی پێکردووە. کۆبوونەوەی سەرۆکایەتی ئەنجومەن لەگەڵ سەرۆکایەتی لێژنەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک گرنگترین خاڵەکانی کە سەبارەت بە دانانی ئالیەتی میکانیزمی گونجاو بۆ چاودێریکردنی گواستنەوەی دەسەڵاتەکان لە حکومەتی ئیتیحادی بۆ پارێزگاکان و پارێزگای کەرکووک بە تایبەتی ئەو دایرە فەرعیانەشی کە لێرانە هەن. سەرۆکی لیژنەکانیش ئاشکرایان کرد کەرکووک ئامادەیی تەواوی هەیە بۆ گرتنە دەستی دەسەڵاتی ئەو هەشت وەزارەتە و ئەو لیژنانەی تایبەتشن بەو پرسە پێکهێنراون. هەروەک پرۆسەکەشان با پرۆسەیەکی دیموکراسی وەسف کرد. طبعا هەموو ئامادەکاریەک لە کەرکووک کراوە، هەم لیژنەکانی ئەنجومەنی پارێزگا و هەم دایرەکانی حکومەت لە کەرکووکە بەیەکەوە ئامادەن بۆ ئەوەی کە ئەو سەلاحیەتانە ممارەسە بکەن و طبعا گواستنەوەی دەسەڵاتەکانیش ئەبێ بە شێوەیەکی تەدریجی بێت، ئەوە نیە بە یەکجار بێت و ئێستا ئامادەکاری کراوە و هەنگاوی یەکەمی بۆ نراوە. ئێمە لە ئەنجومەنی پارێزگای کەرکووک و ئیداریی کەرکووک ئەم بڕیاری کە نەقلی سەلاحیەتی هەشت وەزارەتە بۆ پارێزگاکان دیارەمە هەنگاوێکی گرنگە بەرەو لە مەرکەزیەت و بەرەو فیدرالەتی حقیقی کە عێراقیش فیدرالیە. بڕیارە لە ماوەی داهاتوودا ئەو لیژنە تایبەتانە لەگەڵ فەرمانگە خزمەتگوزارەکانی پارێزگاکە کۆببنەوە و ڕێوشوێنی وەرگرتنی دەسەڵاتەکان تاوتوێ بکەن. چاودێرانیش قۆناغی داهاتوو بە گرنگ وەسف دەکەن و بە پێویستیشی دەزانن کە هەموو لایەنەکان پێکەوە کار بۆ سەرخستنی ئەو پرۆسەیە بکەن. هاوکارم سەفا کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر فواد معسووم سەرۆک کۆماری پێشوازی کرد لە فرانک بیکەر باڵۆزی بەریتانیا لە عێراق. سەرۆک معسووم بە